طبعا پێم باش نییە بڵێین معجزە، باشە، معجزە یعنی الامر الخارق للعادە، باشە، بریتە لەو شتەی کە لە دەرەوەی توانایی ئینسانە. ئایا ساحیرەکانی ژەمە ناکەن؟ شتانێک ناکەن لە دەرەوەی توانای ئینسانە؟ با کاهینەکانیش نایکەن؟ با وەی کە تۆ معجزە سێ شت تێکەڵاوەکەی، ئاياتی ئەنبیا، کەراماتی ئەولیا، لەگەڵ خەواریقی ساحیرەکان. باشە، بۆیە معجزە و ئیعجاز وەمانە کەلیمەیەکیش نییە لە قورئان و سوننەتا هاتبێ. بۆیە باشتر وایە بڵێ ئاياتی ڕسول، ئەو بەڵگە و نیشانانەی کە لە بەردەم یا ئینسان دەسەوسانە بێ. باشە، و کەراماتیش بۆ ئەولیاء، ئايات بۆ ئەنبیاء، ئەی خەوارق بۆ کێیە؟ ئەوەی کە ئینسان عاجزەکە ناتوانێت ئەنجامی بدە و ساحیرەکانە. باشە، ئەوە فەرقەکانیانە.